بەڵێ خۆشەویستان لەگەڵتان بەردەوام دەبین دەچینە تەوەری یەکەمی گفتوگۆکانی ئەمڕۆمان سەبارەت بە ئەوەی کە جەژن دەرفەتێکە بۆ پتەوکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان تا چەندێک لە ئێستادا پەیوەندیە کۆمەڵاتیەکان یاخود جەژن هۆکارێک دەبێت بۆ پتەوکردنی پەیوەندیە کۆمەڵاتەکان و لێک نزیکردنەوەی خێزانەکان خزم و ناسیاوەکان لەگەڵ ئەوەشدا ئادابەکانی سەردانیکردن ئادابەکانی پتەوکردنی پەیوەندیە کۆمەڵاتیەکان چۆنە دەبێت چۆن بێت ئێمە لە ڕۆژانی جەژندا هەمیشە بەشێکمان گلەی ئەومان هەیە کە پەیوەندی کۆمەڵاتیەکان بەرەو کاڵبوونەوە بەرەو سستبوون دەڕۆن بەڵام لەگەڵ ئەوەشدا بەشێکیش گلەی ئەوەی هەیە کە هاوڵاتیان لە کاتی بەجێگەیاندنی ئادابە کۆمەڵاتیەکاندا بڕێک لە نەریتەکان دەشکێن یاخۆ بە شێوازێک لە شێوازەکان دەبێت ئێمە پابندی کۆمەڵێک ئاداب و کۆمەڵێک ئاکاری سەردانیکردنی بۆ ئەوی لە جەژندا بتوانین هەمومان بە شێوازێکی تەبا و تەندروست جەژنی قوربان بەڕێ بکەین. بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز کاروان جەبار توێژەر و ڕێنمایی کاری کۆمەڵاتی دەکەین کە بەڕێزیان ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمان ئامادەن. کاک کاروان سڵاو لێ بێت بانیت باش جەژنیشی پیرۆز بێت. سڵاو لێوە جەژن پیرۆزە لێوەش. زۆر سپاس زۆر بەخێر بێی کاک کاروان. زۆر زۆر سپاس. کاک کاروان جەژن هۆکارێکە یاخود ڕایەڵەیەکە بۆ پتەوکردنی پەیوەندی کۆمەڵاتیەکان. ئینجا با بزانین لە ئێستادا پەیوەندی کۆمەڵاتیەکان تۆ لە چ ئاستێکدا دەیبینیت؟ ئایا جەژن ئەو مەهامەی خۆی دەپێکێت کە دەبێت بە هۆکارێک بۆ ئەوەی کە پەیوەندی کۆمەڵاتیەکان لە نێوان تاکدا پتەوتر کات بەهێزتر بکات؟ خۆی ئێمە کە باس لە پەیوەندی کۆمەڵایەتەکانەکەین لە ناو کۆمەڵگایە بەپێی جۆری ئەو فاکتە کۆمەڵایەتی کە هەیە ئەگۆڕێت لە کۆمەڵگایەک و کۆمەڵگایەکی تر لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی ترە گۆڕێت واتە جۆری فاکتە کۆمەڵایەتەکە جۆری پەیوەندی کۆمەڵایەتەکە گۆڕێ ساگە سەیریکەی ئێمە لە ناوەندە شارەکانەوە تاوانی کە لە ناوەندی شاران جۆری پەیوەندی کۆمەڵایەتەکان تا ڕادەیەک لاوازی پێوە دیارە بەڵام ئەوانەی کە ئەکەونە دەرەوەی شار و یاخود ئەو شوێنانی کە نزیکن لە دەروی شارەکانە پەیوەندی کۆمەڵایەتەکانی زیاترە ئەمە بە شێوەیەکی گشتی ئەگەر وەکو لە ڕوانگە کۆمەڵناسەکەەوە لێکی بینەوە دایم هەمیشە گۆڕانی کۆمەڵایەتی کاریگەری کاتە سەر جۆری ژیانکردنی کۆمەڵایەتی لە ناو کۆمەڵگایە ئەم گۆڕانە کۆمەڵایەتی هەندێک جار لەوانەیە کە سلبیات و ئیجابیاتی خۆی هەبێت لەسەر لایەنە کۆمەڵایەتەکە هەندێک جار ئەو گۆڕانە کۆمەڵایەتی کە ڕۆیان لە ناو کۆمەڵگایە هەندێک کاری باشی هەیە لە ڕووی کۆمەڵایەتی واتە هەندێک شتی ئیجابیاتی هەیە لە ڕووی کۆمەڵایەتی و کە ئێمە کە ئێمە ئێستا توانین بڵین بۆ منە کۆمەلگای ئێمە لەگەڵ 20 ساڵ 25 ساڵ لەمەوە پێشا گۆڕانێکی گەورەی لە ڕووی کۆمەڵشتەوە بەخۆی بینی ئەم گۆڕانە کۆمەڵایەتیە کۆمەڵشتی ئیجابی بۆ ئێمە بەرهەمهێناوە وەکەوەی کە جۆرێکی تر لە پەیوەندی کۆمەڵایەتی بۆ ئێمە دروست کردو کە پەیوەندی کۆمەڵایەتی networking ە تۆ توانی لەگەڵ کەسێکا کە لە دەروی وڵاتە کە چەند لێتەوە دوورە توانی پەیوەندی کۆمەڵاتەکانی خۆتی پێوە گرێ بدەیت و ئەتواندرێ ئیش و کارەکانە تا ڕادەیەک ئاسان بکرێ ئەمانە هەمووی جۆرێکە لە ئاسانکاری بۆ خەڵک واتە ئەمە جۆرێک لە پەیوەندی کۆمەڵایەتی دروست کردو بەڵام لە هەمان کاتە ئەم گۆڕانە کۆمەڵایەتیە کاریگەریەکی سلبی لەسەر جۆری پەیوەندی کۆمەڵایەتی ڕاستەخۆکان دروست کردو بۆچی چونکە لە کۆمەڵگای ئێمە هەمیشە زانین تاکو پێداویستە کۆمەڵایەتەکان زیاتر بێ ئێمە کاتمان زیاترێ بۆ ئەو پێداویستە کۆمەڵایەتیانە بەدەست بێنین باشە پێداویستە کۆمەڵاتەکان خۆی چاوی پێداویستە کۆمەڵایەتەکان بەپی جۆری کۆمەلگامیش ئەگۆڕێ لە ئێستا ئێستا ئەگەر بۆ نمونە ئێمە سەیری کەین لەگەڵ 20 ساڵ لەمەوە پێشا و لەگەڵ ئێستاە بۆ نمونە بەراوردێکی کۆمەڵایەتی بکەین لەگەڵ ئەگەر 20 ساڵ لەمەوە پێش بۆ نمونە مۆبایل پێداویستێکی کۆمەڵایەتی نەبوو بەڵام ئێستا پێداویستێکی کۆمەڵایەتی ئەبێ پێت بێ ئەگەر پێت نەبێ پێداویستێکی کۆمەڵایەتیە بۆ نمونە یاخود کۆمەڵی شتی تری هەیە بوونی بوونی ئەتەرنێت لە ماڵەوە لەوانەیە 25 ساڵ لەمەوە پێش پێداویستێکی کۆمەڵایەتی نەبێ بەڵام لە ئێستا پێداویستێکی کۆمەڵایەتیە باشە ئەمانە کە زیادبوونی ئەم پێداویستیە کۆمەڵایەتیانە کە زیاکە لە هەمان کاتە چی زیاکە لایەنی مادی زیاکە پێویست بۆ یەک لایەنی مادی زیاکە بۆ ئەم پێداویستە کۆمەڵایەتیانە کە بینکەی ئەمە وەکو هاوکێشەیەکی کۆمەڵایەتیە پێداویستی زیای کرد پێویستە لایەنی مادی زیاکەی لایەنی مادی زیاکرد پێویستە کات زیاکەی باشە پێویستە کات زیاکەی بۆ بەدەستهێنانی ئێمە بۆ بەدەستهێنانی لایەنە مادیەکە لایەنە مادیەکەش بۆی پێداویستە کۆمەڵایەتیەکان زیاکەی کەواتە کە کات کەم بۆوە کە کات کەم بۆ مەشغەڵەتی خەڵک زۆر بوو کەواتە ئەمە تەسیر دەکاتە سەر چی تەسیر دەکاتە سەر جۆری پەیوەندی کۆمەڵایەتی ڕاستەخۆان لەبەرەوەی تۆ کاتێک کەمە بێتەوە پەیوەندی کۆمەڵایەتی ڕاستەخۆکان کە بۆی بیبەستی بۆی ئەوەی کە تۆ پێویستی بە کاتی زیاتر هەیە بۆ ئەوەی پێداویستیەکانی پێداویستە مادی و مەعنەویەکانی خۆت پڕکەیتەوە بۆیە ئێمە کاتێک کە باس لە گۆڕانی کۆمەڵایەتیەکەین کاڵین گۆڕانی کۆمەڵایەتەکان ڕویان لەم ڕوانگەیەوە کە پێداویستە کۆمەڵایەتەکان زیادەکات تەسیری سلبی لەسەر جۆری پەیوەندی کۆمەڵایەتی ڕاستەخۆکان دروست دەکات لەم کاتەیە بۆیە ئێستا کاتێک ئێمە بینین ئەگەر پەیوەندی کۆمەڵایەتەکان کەم ببێتەوە لەوانەیە کە پەیوەندی بە لایەنی دەروونی و لایەنی بیرکردنەوەی خەڵک نەبێ ئەمنی پەیوەندی بۆ هەیە کە گۆڕانە کۆمەڵایەتەکەی تاسیری لەسەر ئێمە کاتە ئەو بیانوێکی دروستە بۆ ساربوونەوەی پەیوەندە کۆمەڵاتیەکان؟ نا ئێمە ناڵێن بیانوێکی دروستە ئێمە ئەڵێین گۆڕانی کۆمەڵایەتی هەمیشە کە ڕوئەیە بە لایەنە سلبی و ئیجابەکانی کاریگەری لەسەر کۆمەڵگا دروستەکە ئەمە لایەنە سلبیەکەیەتی کە کاریگەری دروستەکە بەڵام لەگەڵ ئەمەشە لەگەڵ ئەمەشە بەشی ئەوە کات هەیە کە ئێمە بتوانین لانی کەم ئەگەر پەیوەندی کۆمەڵایەتی ناڕاستەخۆکانیش بێت خۆتوانی ئێمە بەسەرکردنەوەکانمان هەر زیندوو کەینەوە لە کاتەکانی ترا چونکە ئێمە هەمیشە هەمیشە ئێمە ئەگەر سەیری کەین لە کاتە ڕۆژەکانمانە زۆرتر ئێمە سەرقاڵی کارکردنین. بەڵام ئەتوانین لانی کەم لە ڕۆژانی جومعە و شەممانمانە کە کاتی پشوومانە و ئەو کاتەیە کە هیچ کار و هیچ هینێکمان نییە خۆتوانین لەو کاتەیە پەیوەندی کۆمەڵاتە ڕاستەوخۆکان گرێ بدەینەوە جارێکی تر دروستی بکەینەوە و بەشێکی پەیوەندی بەم گۆڕانەوە هەیە بەشێکیشی پەیوەندی بۆ بیرکردنەوەی خەڵکیەوە کە ئێستا پەیوەندی بۆ ئەڵێ من مادام مۆبایلەکەی دەستم هەیە مادام یعنی ئەتوانم لە ڕێگای message ێکەوە بۆ منە پیرۆزبایەکەم بگەێنم یاخود پەیوەندیەکەم دروستکەم چ پێویستەکە جاری تر بم بچم بۆ لای یاخود بچم سەردانی کەم یاخود بچم لای دانیشم کە ئەمەش بە شێوەیەکی لایەنی کۆمەڵاتەکە کە ئێمە سەیرکەین لایەنێکی سلبی لەسەر جۆری پەیوەندیەکان دروست دەکات. لەم پێداویستە کۆمەڵاتیانە لەسەر ئێمە شتێک دەبینین بۆ نمونە ئەمە پێداویستە کۆمەڵاتەکان تەنیا سەردانیکردنی کەم نەکردێتەوە لە ڕابردوو داتوانین بڵێن 5 ساڵ 4 ساڵ 6 ساڵ پێش ئێستا هاوڵاتیان لە ڕێگەی خەڵک لە ڕێگەی message ەوە لە ڕێگەی تەلەفۆن و پیرۆزبایان لێکترەکەن لە ئێستادا ئەوە ئەوەندە سادە بۆتەوە خەڵک تاقەتی message ناردنیشی نییە کە بە تایبەتی بۆ من message بۆ تۆ ئەنێرم بە تایبەتی ئەڵم کاک کاروان جەژنت قوربانم پیرۆز بێت گەردنم ئازاکە گەردنە ئازا بێت ئێستا ئەوە زۆر کاڵ بۆ تۆ ئێستا ئەم فۆتۆیانە هەن ئەم کۆپیانە هەن هەمووی کۆپیەکەن و ئەینێ یاخود forward ێکەن و ئەینێرن تا تاقەتانە وشەش بنووسن بۆ منە دەستەواژێکی جەژنتان پیرۆز بێت و هەر جەژن و خۆشیان بن ئەمە قسێکی گشتیە هەند حیوارێکی گشتیە بۆ هەموو کەسێک ئەبێت لە ئێستادا ئەمە بۆچیانێ ئەو تاقەتە بۆ نەماوە کە message ێکیش بنێریت بۆنە ئەو کاتە و نیە کە سەردانی ماڵان کەی بەڵام ئێستا کاتت بۆ message نووسینێک بۆ تەلەفۆن کردنێکیش نییە کە پیرۆزبایەکەی لێ بکەیت. ڕاستە ئێمە من هەمیشە لە دووسێ بەرنامەی تریشا وتومە دایم ئەم بەشی ئەتەرنێت و networking ە بە شێوەیەک وا دروست کراوە تەسیراتی لەسەر کۆنتترۆلکردنی لایەنی مێشکی مرۆڤ بێت ئێمە ئێستا گەورەترین کێشەمان ئێمە لە لای مناڵەکانمان چێ کە زۆرترین iPad ومانە بەکارێن تەنانەت لای گەورەکانیشمان ئێمە لە ناو ئێستا خۆمان دانیش ئێستا هەر بەڕێزەکە لێرە دانیشتوی iPad ەکەت بەدەستەوە یعنی بەشێکە لە ژیانکردنی کۆمەڵایەتی بەڕێزت وای لێ هاتووە توانرێ لە کۆی ژیانکردنی کۆمەڵایەتی ئێمە کۆنتترۆل کە ئەمە بۆچی چوگا تەکنۆلۆژیا بە شێوازێکی وا بەرەو پێشەوە ڕۆشتووە کە ئێمە ناتوانین دەستی لێ بەرین کاتێک کە دەستمان لێبەرا جۆرێک لە پەیوەندی کۆمەڵاتەکانمان سار دەبێتەوە لێرە بۆیە ئەمان دێن ئەم کۆمپانیایانە دێن بە شێوازێکی ینی وات لەکەن کە کۆنتترۆلی مشکی مرۆڤ کەن بە شێوەیەک لە شێوەکان کۆنتترۆلی مشکی مرۆڤ لە چیکا وای لێکا شتی ئامادەکرا مرۆڤ هەمیشە حەزی بەشتی ئامادەکراوە یعنی بەداخەوە یعنی هەر خۆی بیرکردنەوە لایەنی دەروونی مرۆڤ ئێستا ئێمە حەزەکەین بۆ نمونە دایم کە لێرە دانیشتێکی خزمەتمان کە بێشتمان ببینێ خۆمان هەوڵی بۆ نین کە بۆ شتەکە بەدەست بێنین یعنی هەمیشە حەزمان لێتی کە شتەکان بە حازرکراوی بێت ئەمەش بیری لەوە کردوێتەوە لایەنی دەروونی مرۆڤ طبعا هەموو ئەم جۆرەشتانی کە لە networking ە هەیە لایەنی ئەتەرنێت هەیە هەمووی بە مەسحی کۆمەڵایەتی کراوە بە مەسحی دەروونی کراوە شتێک نییە لە خۆیەوە کرابێت دایم کە تەکنۆلۆژیا شتێک ئیزافاکە شتێک ئیزافاکە بۆ بۆ ئەوەی کە بۆی بەکارهێنەرەکانی بەکاری بێنین پێش ئەوە توێژینەوەی لەسەر کراوە بە توێژینەوە ئەم ئیشە کراوە بزانێت تا چەند بەکارهێنەری بەکاری هێنن تا چەند ئەتوانن ئەمان سوودی لێ وەرگرن ئەم توێژینەوانە هەمیشە کە کراوە لە ڕووی دەروونی کۆمەڵایەتیەوە ئەم لایەنە negative ی مرۆڤیان وەرگرتووە بۆیە ئێستا هەمیشە شتی ئامادەکراوە دەیاتێ بۆ نمونە لە جەژنە پیرۆزیامی کە بەڕێز بوو شتێکی ئامادەکراوە دەیاتێ خەڵک تاقەتی نییە دانیشە بنووسێ بۆ نمونە شتە ئامادەکراوەکە ئەنێرێ ئەمە هەر تەبیعەتی مرۆڤ لە ڕووی دەروونیەوە بۆ شێوازەیە حەزی لەو شتە ئامادەکراوانەیە کە کە بەدەستی بێ بۆ ئێمە بەشێکە لە لایەنی دەروونی مرۆڤەکان کە ئەمە هەیە و توانێتی تەکنۆلۆژیاش سوود لەو لایەنە دەروونی مرۆڤ وەرگرێت. خۆشبەختانە ئەمە ئێستا کە ئێمە لە پانێلەکانیشمان کە وەرمان کرد بەشێک لە نەریتی سەردانیکردن لە گوندەکاندا هێشتا کاڵ نەبۆتەوە ئەتوانین بڵێین بۆ ئەوەیە کە هێشتا تەکنەلۆژیا بە گوێرەی پێویست نەیتوانێت گوندەکان داگیر بکات هەرچەند لە ئێستادا کەم ماڵ هەیە لە گوندەکانیشدا هێڵی ئینتەرنێت و تەکنەلۆژیای پێ نەگەشتووە بەڵام شێوازەکەی وەکو ناو سەنتەری شارەکان نییە هۆکارەکەی بۆ دەگەڕێتەوە یاخود بۆ چییە؟ هۆکارەکەی هەردووکێتی یەکەم کەمبوونی لەوێ بەکارهێنانی لایەنە تەکنەلۆژیکە دوو ئەوەی کە لەوەڵ باسم کرد پێداویستەکان لەوێ کەمترە پێداویستە کۆمەڵایەتەکان لەوێ کەمتر ئێستا بۆ نمونە تۆ لە گوندێکە کاتێک کە تۆ دیتە دەرەوە لایەنەکانی تەرفیهی و چونە دەرەوەت لە گوندێکا بێت چی بێت هەتا شوێنی بەسەربردنی کاتەکانە لە ناو گوندێکا کەمترە ئەوەی کە تۆ لە ناو لە ناو شارێکا بی باشە لە ناو شارێکا شوێنی بەسەربردنی کاتەکانە زۆرترە شوێنی چونە دەرەوەکانە زۆرترە شوێنی گەڕانەکانە زۆرترە بۆیە پەیوەندی کۆمەڵایەتە ڕاستەوخۆکانیش کەمتر بێتەوە کەواتە ئەوەی کە لە ئەوڵەوە باسمان کرد لەوێ لەبەرەوەی پێداویستە کۆمەڵایەتەکان کەمترە پێداویستە کۆمەڵاتەکان لە گوندێکا کەمتر لەبەر و کاتی کەمتریان پێویستە بۆی ئینی یعنی بۆی دابینی کەن بڕێکی کەمی مادیشان پێویستە بۆی دابینکەن لەبەرەوە کاتیان زیاتر بۆی پەیوەندی کۆمەڵاتەکە ڕاستەوخۆکان بەستن کاک کاروان پەیوەندە کۆمەڵاتیەکان ئێمە بە هەر نەڵێ مەتاواتی سراوەتە چکە نەسراوە تۆ توانین بڵێن کاڵ بۆتە بەڵام قورسە بڵێن کە سراوەتە چکە ئێمە ئەوە دەبینین کە ڕۆژانە تایبەتی لە ڕۆژانی جەژندا سەردانیکردنی ماڵان هەیە سەردانیکردن بەڵام شتەکە لێرەدا پرسیارەکە ئەوەیە کە سەردانیکردنەکان چۆن بێت ئەدابەکانی سەردانیکردن لە ڕۆژانی جەژندا دەبێت چۆن بێت بۆ منە کەسانەکان دەڵێن کە ئێمە جەژن بۆ ئەوەی کە بتوانین سیلەی ڕەحم بەجێ بهێنین ئەو کولتوور و ئەو نەریتە کۆمەڵاتی کە هەیە پەرەی پێ بدەین یاخود بۆ شێوازەی کە لەسەر کاڵ بۆت ئێمە بتوانین تۆختری بکەینەوە گوێنیانە لە هەر کاتێکی ڕۆژدا بێت سەردانی یەکتر دەکەن پێش بەرنامەکەش باسمانەوە کرد دەبێت ئادابەکانی سەردانیکردن چۆن بە تایبەتی لە ڕۆژانی جەژندا لەم وەرزەدا کە وەرزی گەرمایە بە تایبەتی. ڕاستە ئەنجا ئێمە ئێستا کە باسمان لەوە کرد ئێمە هەمیشە قسەمان لەسەر ئەوەیە کە پەیوەندە کۆمەڵاتەکان پێویستە تۆخ کرێتەوە پەیوەندە کۆمەڵاتەکان پێویستە بە شێواز لە شێوازەکان بێ کە ئێمە تەسیراتی ئەو لایەنە تەکنەلۆژی و لایەنی ترمان لەسەر نەوێ بەڵام لەگەڵ ئەمە شاکە وەکو کە بەڕێزت باس کرد پێویستمان بۆ هەیە کە جۆرێ لە ئەتەکیەت و ئادابی سەردانیکردن هەبێ بۆ ماڵەکان بە تایبەتی لە کاتەکانی جەژنە چونکە ئێمە کاتی جەژنە زانین قەیناکە چوار ڕۆژ یاخود سێ ڕۆژە بەڵام کاتەکانی تری ساڵیش بەدەستمانەوەی کە ئەتوانین سەردانەکانی بکەین مەرج نییە تەنها خزم و کەسوکارەکانمان مەرج نییە تەنها هاوڕێ و دۆستەکانمان تەنها لە کاتی ئەو سێ ڕۆژەیە سەردانی یەکتر کەین تر دوای پاش ساڵی تری تر لێی نەپرسینەوە بۆرمە تەلەفونێکی بۆ نەکەین سەردانێکی نەکەین نەچینە ماڵەکەی چایەکی لەگەڵا نەخۆینەوە بڵێن ساڵی جارێک بەسە بۆ ئەمە زۆر جار یعنی بەڕای من ئەم جۆرە بیرکردنەوەیە ئەم جۆرە بیرکردنەوەیە کە پەیوەندی کۆمەڵاتەکانی کاڵ کردوێتەوە ئەم جۆرە بیرکردنەوەیە کە کە ئێمە وای لێکردو تەنها لە جەژنە ئەبێ سەردانی یەکتر کەین ئیتر دوای جەژنی تر نابێ سەردانی کردنەکانیان پێویستە خۆ بکەین. لە جەژن بەڵێ تێگەیشتووین؟ بەڵێ بێگومان ئێمە دوانزە مانگمان بەدەستەوەیە ئەتوانین لە ماوەی ئەم دوانزە مانگەیە لانی کەم چوار جار من سەردانی ماڵە خوشکەکەم کەم سەردانی ماڵە براکەم کەم سەردانی ماڵی خاڵم کەم سەردانی ماڵی پورم کەم سەردانی ماڵی مامم کەم بۆ ئەبێ جەن تەنها جەژنە و جەژن ساڵی جارێک بیبینم بۆیە ئەم جۆرە بیرکردنەوەی ئێمە پێویستمان بە گۆڕانکاری لەم جۆرە بیرکردنەوەیە جگە لەوەی کە لە جەژنا پێویستە تۆخ کرێتەوە بەڵام پێویستە لە ڕۆژەکانی تریشا ئێمە ئەم سەردانی کردنە هەبێ بەداخەوە ئێستا وای لێهاتوو ئێمە یعنی کە سەیریەکەی تەنها لەو سێ ڕۆژەیە هەوڵەیە تەنها چڕی کاتەوە لەو سێ ڕۆژە ئیتر هەموو سەردانەکانی بکات بە کات و ناکات لە دەرگایە بە کات و ناکات دەچێتە سەردانی ماڵەکان باشە ئەمە بۆچی ئەمە پێویستە ئەم جۆرە بیرکردنەوەیە پێویستە ئەم جۆرە تێڕوانینە بۆ پەیوەندی کۆمەڵایەتی بگۆڕین بە جدی لە ناو کۆمەڵگەی ئێمەیە بۆ نمونە ئێمە کاتی بەیانیان کاتێک کە تۆ دانیشی نانەکەت نەخواتەوە لە دەرگا هاتری بۆ نمونە هینێ دراوسێکە ئەی تۆ دراوسێکت دوانزە مانگ لەگەڵتە یعنی دوانزە مانگ تۆ نەتوانیوە شەوێک لە دەرگای ماڵەکەی من ببی پێنج دەقە چایەکم لەگەڵا بخۆیتەوە تەنها جەژنەکەت نەبێت لە دەرگاکەەوە نقڵەکەم لێوەرگیت و خواحافیزی بکەیت و بەیانی زووش بی لە دەرگا بی یعنی ئەمە پێویستی بە پێداچوونەوەیە بە جدی ئێمە ئێمە ئەڵین پەیوەندی کۆمەڵایەتەکان بەخۆت بێ بەڵام بە قوتی پەیوەندی کۆمەڵایەتەکان ناکاتەوەی کە تۆ لە دەرگاوە چکلێتەکەم لێوەرگرتی خواحافیزیم لێ بکەیت ئەمە بە قوتی پەیوەندی کۆمەڵایەتەکان نیە ئەمە بەڵکو ڕۆتینێکە کە تۆ فێری بووی لە ژیانی ڕۆژانی خۆتا تەئسی ئەمیش بەشێکە لەو تاسیرە خراپەی کە لەسەر پەیوەندی کۆمەڵایەتیەکانمان دروستیەکە یاخود تۆ جاری وایە تۆ لە بەیانیەوە دەرچویت بۆ میوانداری بۆ ئیش و کارەکانت دەرچی نیوەڕۆ هاتویتەوە ماڵەوە سفرە و نانێک ئین کراوە حازر کراوە لە کاتی نیوەڕۆ لە دەرگا ئەدرێ سەیرەکەی وەڵا من لەم کاتەیە گەشتومەتە لای ماڵی وتومە بە بە ئەمەش بەڕێکەم بە جدی ئەم جۆرە لە سەردانی کردانە بەڕای من بەڕای من ئەم جۆرە لە سەردانی کردانە ئەگەر تەنها بۆ بێ کە تۆ پەیوەندی کۆمەڵایەتەکان دروستکەی لێرە نەبێ باشترە ئەم جۆریان چونکە تۆ لەم ئەرکێکی قورستر خستۆ لەسەر شوێنەکە کاریگەری خراپە لەسەر پەیوەندی کۆمەڵایەتەکە دروست کردو بە چارێکی بە پێنج دقەیە بە دوو دقە لە ماڵەکەیە کەشی کەشێکی ئارامی ئەو ماڵەت تێکداوە بۆیە ئێمە هەمیشە ئەوە ئەڵێین تکایە پەیوەندی کۆمەڵایەتەکان لە ماوەی دوانزە ساڵی بڵێ لە ماوەی دوانزە مانگی ساڵەکەیە دروستکە ئەم پەیوەندی کۆمەڵایەتیە کە دروست کرد لە کاتی جەژنا بۆ نمونە ئەگەر من پێش جەژن بە هەفتەیە بە دوو هەفتە پێش جەژن بە ڕێزە ببینم هاتمە ماڵەکە جەژنی نیم بەخوا گلیم لێ ناکەی باشە بەس ئەگەر ساڵی جارێ بێمە ماڵەکەەوە گە جەژن نیم گلیم لەکەی بۆ ئێمە پێویستە ئەم تێڕوانینە بۆ جۆری پەیوەندی کۆمەڵایەتەکان بگۆڕین بۆی بتوانین جەژنێکی خۆشی بۆ هەمووان بەڕێکەین. پێت وایە چەندێک ئاسانە گۆڕینی ئەم تێڕوانینە کۆمەڵایەتیە؟ ئەمە تەنها ببورە ئێمە جەژنەکەش بەڕاستی ئێستا سەردانیکردنەکان قورس بووە کە جەژنەکە تا ڕادەیەک دیاردەیەکی زۆر گشتی وەکو سوننەتێک و فەرزێکی لێ هاتوو کە لە جەژنانە دەبێت سەردانی یەکتر بکەیت ئەی وای چ جای ئەوەی کە بکاتە سەر ڕۆژەکانی دیکە هەنگاوەکان چی دەبێت کە بۆ ئەوەی کە ئێمە پەیوەندی کۆمەڵاتەکان پتەو بکەین تەنها لە جەژنە سنوورداری نەکەین کورتی نەکەینەوە هەنگاوەکان چی ئێمە من دایم هەموو شتێکمان وتووە ئێمە 24 کاتژمێری ڕۆژە بەژی هەموو شتێکە ئەگەر ئێمە توانین کۆنترۆڵی کاتەکانمان بکەین باشە پلانمان هەبێ بۆ ڕێکخستنی کاتەکانمان باشە هیچ کەسێک نییە لە ماڵەوە جاری وایە دانەنیشێ بە نیو سەعات سەیری یوتیوبەکەی یاخود سەیری فەیسبوکەکەی یاخود بێکا بەڵام بەو نیو سەعاتە ئەتوانێ سرفێ لە سیارەکە بە بچێ سەری لە دایکی بە یاخود لە باوکی بە یاخود لە خاڵی بە یاخود لە مامی بە ئەتوانێ بیکە کەواتە کات هەیە ئەگەر لە ماڵی شۆ تۆ دانیشی بە دیار فەیسبوکەکەتەوە بە دیار تیکتۆکەکەتەوە بە دیار هەر شتێکی ترەوە لە social media کانە کە دانیشتی زۆر جار ئێمە هەیە بە دیار بە دیار فلیمێکەوە دانیشین دو سەعات کاتمان هەیە بۆ فلیمەکە. بەڵام ئەی بۆچی کاتمان نییە بۆ پەیوەندی کۆمەڵایەتەکانی ترمان؟ کەواتە ئێمە لە ئەسنای ئێمە ئەگەینە سەر چی؟ ئێمە پێ بتوانین کۆنترۆڵی کاتەکانمان کەین، چۆن بتوانین دابەشی ئەم کاتان. من ناڵێم سەیری یوتوب مەکە، من ناڵێم سەیری social media مەکە، من ناڵێم سەیری فلیم مەکە، بەڵام بۆ ئەمانەش هەمووی کات هەیە، بۆ ئەمانەش هەمووی کات هەیە. بۆ نمونە تۆ جاری وایە لەگەڵ برادەرێکتا لە شوێنێک ئاوەستی بە چارەکێ، بە 20 دقە، بە نیو سەعات، باشە جاری وایە قساکەی بە تەلەفۆن، جاری وایە لەگەڵ خوشکەی خۆتا بە نیو سەعات قساکەی، بۆ نیو سەعات ئاگەیتە لای، توانی چایەکیشی لەگەڵا خۆیت و توانی چارەکێکیش لەگەڵیا دانیشی، بەس بۆ تەلەفۆنەکە بەکارێنی، بەس بۆی نەچیتە دەرەوە. ئێمە ئەبێ شتێکیش یعنی لە بڵێ لە لایەنی دەرونی خەڵکە ئەبێ شتێکیش هەبێت، هەر خۆی چوونە دەرەوەی خۆت، چوونە دەرەوەی خۆت لەناو ماڵەکەیە لە ڕووی دەرونی و ئارامیەک بە تۆ بەخشێ. بۆچی ئەم تەلەفونە بەکارێنی؟ ئەو تەلەفونە جگە لەوەی کە تۆ زەختێک و load ێکی دەرونی لەسەر تۆ دروستەکە، ڕاستە تۆ قسە لەگەڵ خوشکەکەدا کردەوە، بەڵام وەک ئەوە نییە کە پەیوەندێکی ڕاستەوخۆ بێ لەگەڵ یادانیشی لە ماڵەوە چای بخۆیتەوە. چونکە ئەم چوونە دەرەوەی تۆ چەند سوود بە جۆری پەیوەندی کۆمەڵایەتەکە ئەگەیەنێ، ئەوە نەش لە ڕووی دەرونی و ئارامی بە تۆوە بەخشێ. چونکە تۆ چیتە دەرەوە ژینگەیەکی تر ئەبینی، کەشێکی تر ئەبینی، تۆ لەناو چوارچێوەی خێزانەکەتەوە و چوارچێوەی ئەو دیوارەیانی کە لێتی. ئێمە بۆچی هەمیشە بە خێزانەکان ئەڵێین ئەگەر تەنها بۆ چا خواردنەوەیەکیش بێ بچۆرە دەرەوە، ئەگەر تەنها بۆ قاوە خواردنەوەیەکیش بێ بچۆرە دەرەوە، بۆ ئەوەی کەشەکە بگۆڕێت. پێدوانە کاک کاروان ئەمە وەکو چاولێکەرییەکە لە ئێستادا بۆ منە کە ئەیبینن ئەم شتە بە گشتی لە کۆمەڵگەدا بڵاوە کەم بۆتەوە، ئەمیش پێی عەیبە ئەو هەنگاوە بنێت، تا ڕادەیەک سەردانیکردن وەکو شەرمێکی لێ هاتبێت لە ئێستادا. بۆ من پێم عەیب بێت لە مانگێکە دوو جار سەردانی ماڵە پورزاکەم بکەم، ماڵی خاڵم بکەم، ماڵی پورم بکەن. بەڕاستی من لە هیچ کاتێکا دروستبوونی پەیوەندی کۆمەڵایەتەکان بە شەرم نازانم، بەڵام ئەگەر ئەتەکیەتی خۆی و جۆرێک لە جۆرێک لە بڵێ سیستەمێکی کۆمەڵایەتی خۆی هەبێ بیبا بەڕێوە. بۆ نمونە من ناڵێم هەموو کاتێک یەکسەر خۆت بکە بە ماڵی پورێک تا ماڵی خاڵێک تا ماڵی مامێک تا یاخود ماڵی خوشتێکا، بەڵام پێش ئەوە خۆتوانی تەلەفۆنێکی بۆ بکەی بڵێ ئامادە باشیە کە من دێم دێم سەردانتەکەم. ئەبێ کە تۆ ئەمەت کرد لایەنی دەروونی و لایەنی هۆشیاری تۆش ئەوە نەبێ ئەگەر بۆ نمونە کەسێک تەلەفۆنێک بۆ کرد بڵێ وەڵا لە ئێستا ناتوانم پێشوازی لێ بکەم، بەلاتەوە شتێکی ئاسایی بێ. یعنی ما بێ ئەبێ بەلاتەوە شتێکی ئاسایی بێ، نەگەوەی کە تۆ کاتێ هەیە بێ ئەبێ ئیلا ئەبێ بەرامبەرەکەش کاتی هەبێ بۆ تۆ. نەخێر، ئەتوانی پەیوەندیەکی پێوەکەی، پەیوەندیەکە تەنها بۆ بێ کە تۆ بتانی پەیوەندی ڕاستەوخۆکەی لەگەڵا دروستکەی، نەک پەیوەندیەکە بۆ بێ کە تۆ دانیشی سەعاتێک قسەی لەگەڵا کەی بڵێ وەڵای قسەمان کرد ناچمەوە بۆ لای. ڕاست دەکەی کاک کاروان جەبار، توێژەر و ڕێنماییکاری کۆمەڵاتی، سپاس بۆ تۆ، سپاس بۆی کە لە بەیانی ئەمڕۆی کوردستانی لەگەڵ ئێمە ئامادە بوو. دووبارە جەژنیشت پیرۆز بێت. مەمنون، جەژنی خۆشیان بی کاک کاروان.